سوالتان لبید یوهی تندرستی کی باشتان با افازی من امرو لنخوشخانی رویالم لشاری سلیمانی امرو دو دکتوری پسپورمان لگل دبید اوان زنیاری تاو من لسر مندالی بلوری پیددن بینری پروگرامی امروی تندرستی بن عزیزان دوباره سلاوتان لبه بخصه کردنی زیادتر لسر توری امرو من دو دکتوری پسپور من لگل ده بیتو که او زنیاری تاو من ددنه لسر بابتی امرو من که باز لمندالی بلوریه کین دکتوران سلاوتان لبه و بخیر بین با پروگرام امرو تندرستید سلاوتان بخیر بین سلاوتان دکتور امنج بالا پرسیارو دست بیب کم که مندالی بلوری بو کی انجام ده درید منالی بلوری با کسانه چند جاری که جامعه جمعن پیه کردوا با کسانه که نتوان به سروشتی بر همی منالی انه بیچی لین پیاوکو بیا لین جنکو بیا یعن زور جر ببی هوشا یعن ببی اوی که پین سال ام دوانه هاو سرگیرین کرد تمنی که زور گنجاوی انه یا جنکا عیبینیه پیاوکا لفحصکان عیبینیه هر ببی هو یک نای دوزی نوا اچی نبواری بلوری تو ام پیش او پیش کلینیکی باشیم با گریه احتمالا چند جاری که تلقیحی صناعیان کرده بیا هر نگه نه انجام اگینا اوی که بلوری جران اماونو پیان سال بز ایسا لهمو او مؤتمرانی که روین الله سالک دو آخر حدی سی سال گنجیک نتوانی منال بینید نتوانی منالی کنها بیا ابی بچن بواری بلوری و باشتره زور شد ایمال بلوری اتوانی کشف بیا بعضیش تیک عیبی که یا بعضیش تیکیش وزن لگل مای دکتر که سطح سی بلوری تا ایسا نزنی با چی سر نکرد یعنی دو گنجی زور باشه خوز علوی که مزور جر بس مکرو که تمنی زور گرنگا بیم لین اوی که اما دو لین من هیا اما دو کسی که منال دروسه که یکی که ام پیاوکه یکی ام جنکه اوی که علاقه به جنکه و به علاقه به دکتوری جنان منال بون هیا اوی که علاقه به پیاوکه به علاقه به دکتوری گرچیلو میزو میزارو هیا که اوان خویان ازانن تقییمی او شخص بکن که من نخوشکی تلم بو خستخانه یعن دکتوری که اینیری دروانه چون دکتوری کن اینیرن الله اما بلوریان بو بکن یعن بخوام قراری بلوریان بو این یکم شد من جنکاوره گرمو فحصکانی بو کمو سلامت بیا پیا بو کن یرن بولای دکتوری کن ایچی چی دکتور بیا دکتور شو که خوی للای خو مانا و چی دکتوری کنی تریج بیا که او شخصا او نخوشا خوی کامل حریتی ها چه دکتوری که چه بولای و که پیاو و چه دکتوری که ایوی اگر پیویسی به نشتگری بو یا در هنانی تو بو لحل که گونه که خوی بویب که وای دکتور که چند دکتوری که زور مانه ایمال سنتره که ایما ایشه کن بس اوی که وکو سنتری بلوری رویال که ایما زور این مانه من و دکتور شیامین که زور بی نخوشکان که تلای خو من و هش دکتوری که تریش آماده و چند جاره کش خویان نخوشی خویان بوا تو که این لیور گردوا و اما آماده من کردوا بو بشی جنن چند جاره بس من کرد که کبلوری خوی اساسا کشف بو لبر دو سبب جنن اوی که باری نیا یا بارکی تیک چوا که نتوانی منالی بی بی توی بمیردکی نگتی هلکه که لبر او بو و لبر اوانی که هرمونات یعن زور خلاپه اما لرای بلوری و هرمونکان یعن بو زیکن اوی چریش یعن پیاوا پیاوی که توکی زور زور زعیبه یا زور سقطی تیابی یا باش نبید یان صفر بید او با رگایا با بلوری اول اساس و لبره و کشف بو منالی بلوری بوی اصلا به چند ساله یعنی لحفتا کنه و منالی بلوری هیا به میلیون خلق که یا که اگر ام علم نبوایا به چند میلیون کسی سبیه منال بو که اما ببواری بلوری و توانی من یعنی او منال او یعنی هستی که زور زور نخوشه که او شخصا نتوانی منالی ببیت اگر بس ایمه بتوانین لرگزی خوی لتوکی خوی لتوی جنکی منالی که بو برهم بینین زور زور خوشا دکتور شیاو اگر بین لای تو بس یو بکین که او یک لای بو لدوی پشکنین که خلال لکل لای پیاو کویا او کوب سپوری که تایبت بو بوارا چی بو انجامین؟ طبعا که بابلیم که دکتورا مجری پیا اوانی که نلای ایمه پیاو کن خوان لدو حالتا بینو یا او تا توکی زور زور کما که ناتوانی به سروشتی منالی بیه یعن به تلقیح صناعی منالی بیه او کاته من رگی بلوری که با حالا بجیرین بلام توی هی یعنی تو که بس نسبیشی کم که ناتوانی خوی به طبیعی بیه حالتی دو هم اویه که تو یعن نیه سفری بیاله طبعا حضر گامن جوان رون که مود کالی تو که سفر ما بس من چیه یعنی شلی او که شلی که هیه او شلی هی بس که لجه مایکروسکوپ ها سیریه که این مختبره سیرگین تویت یعنی امش اکری به دو بشوه بعضی چان هیه تو درست کن
مەڵام جیران هەیە لە بۆری تۆکانیانە بازیشانی هەر تو دروست ناکەن یا تۆوێکی زۆر کەم لە گونەکان ئامێنێتە و نایەتە سەرەوە کە دیار بێت کە هاتنە لای ئێمە با بڵین ئەوانی کە تۆکان سفرە ئەبێ ئێمە بۆیان ڕوونکێنەوە ئامە چه حاڵەتیشانە ئایا جیرانەکەیە یانەوە تا کە گونەکانی تەمەڵ و تۆ دروست ناکە بۆی پێویستە بیدایەت بە نەشتەرگەریشی مۆزوعی دەست پێگەن کە بەڵین بە بنجی مۆزوعی ئەکرێ گوو دکتۆرا ئاماژەی پێکرێش دەرهێنانی تۆ لە گونەکان بۆی دڵنیا بینەوە ئایا تۆوی هەیە یان تۆوی نییە ئەگەر لەم پرۆسیا دەچو کە تۆوی هەیە و تۆکەی بەکەڵک هات بۆ منداڵی بلووری ئەوە تۆ بەکارێن و منداڵی بلووریەکە حاڵەتمان هەیە کە ئەو نەشتەرگەریاکەین با بڵێن نەشتەرگێ و سەحباکەین تیای نییە تۆوی تیا نییە بە خۆشحاڵیەوە دکتۆرە بە یارمەتی دکتۆرە ئەوان توانیمان ئەو نەشتەرگەری دووهەم بێنین کە مەرحەلەی دووهەم ئاویش بریتێ لەوەی گونەکە بکەینەوە بۆ بە جیهازێک کە جیازی مایکرۆسکۆپی پێڵێن چەند جارێکە و گونە گەورە ئەکا لە بەرچاومانە وەوا کە بگەڕین بزانین لە هەر سوو چێکی ناو گونەکە بێت تۆمان دەست بکەوێت و با بڵین دوا چانس بین بە نەخۆشەکە کە لە تۆوی خۆی بتوانین مناڵی بلووری بۆ بکەین چونکە بەڕاستی ئێمە زۆر گرنگە بەلامانەوە کە ئەو پیاوە بتوانێت بە تۆوی خۆی منداڵی بلووریەکە دروست بکە و تا ئاخر مەرحەلە لەگەڵ یا ئەڕوون کە بریتێ لە نەشتەرگەری مایکرۆسکۆپی کە واکەین با بڵین گونەکە ئەکەینەوە لە هەردوولاوە و سەیری ەکەین لەوانەیە تەقریبەن سەعات بۆ دوو سەعات لە ژێر بنجا ئامێنێتەوە بەدوایە ئەگەڕێین خۆمان هیلاکەکەین تا بتوانین تۆوێکمان دەست بکەوێت کە بەکەڵکی ئەوە بێت بۆ بلووری بشێت بەڵام خوانە خواستە ئەگەر لەمانە شایتر هیچمان بۆ نەکرێت ڕاستەکە ئیتر هیچمان بۆ ناکرێت یعنی چەندین حاڵەت هەیە و دکتۆرا زانێت کە مایکرۆسکۆپیشمان بۆ کردو تیای نییە و کە تیای نەبێتر با بڵین کۆتایی پرۆسەکە و بەداخەوەیانەوە لای ئێمە هیچ شتێکتر ناکرێت ئیزنیرێت ئەتوانێت خۆی مناڵتە بەنیکە یا ڕێگە چارێکی مدۆزێت و یا بێدانیشێت و چاوەڕی با بڵێنەڵێ وکو کردەڵێ ڕەحمی خوا بکە بەڵام بە هیچ شێوێ لە دوایەوەی کە نەشتەرگەری مایکرۆسکۆپیە کە تووی تیانە بوو ئیتر دوایەوە هیچمان بۆ ناکرێت لەگەڵیانە بەڕاستی هەمان دکتۆرشیا بۆ ژنەکەشە ەگەر بینی مێردەکەشی زۆر باش بێ کە گەینە حەدێکت تۆی ژنەکە بە کەڵک نایە یا نییە تیاگەشتە مەرحەلەیەک تۆی نییە لەوەش ئێمە شەر محاوری بۆکەین چەندین بە ساڵە ئیلاجی ئەین هەتا بتوانین لە ڕێگەوە ئەو هێرکەدانەهینکەین کاتی لەسەر ئەوە جارێ دوو جار سێ جار هێرکەی نەبوو لە حاڵتە ئێمەشتر ناتوان هیچی بۆ بکەین لەو مەرحەلە ئێمە ڕائوەستین و ئیتر ئزن ئەدرێتن چونکە خۆمانە گوتمان ژن و پیا و هێلکە سپێرم تۆپ ئەوە ئیکا بە مناڵ یەکێکی نەبوو ئەبتریشی بە ڕابۆستێنین و ئێمەتریشی ترمان پێ ناکرێت خۆیان ڕێگە چارە سێتری خۆیان نتوانن بدۆزنەوە لە دەرەوەی وڵات هەیە توانن چەند دەوڵەتێکی ئەوانی دەوری خۆیان هەوو دەوڵەتی ئیسلامین ئەوەیان خۆیان کە قانون بۆیان دانراوە ئێمە لە عێراق قانون نییە بۆ بلووری یعنی قانون یەک نییە بڵێ بیکەیان نا بڵێ مەیکە یعنی بە هیچ ڕێگایەکی تر بێ بەس ئێمە تا ئیسا وەکو خۆمان هیچ ڕێگایکمانی و نەمان کردووە و بشکرێ ڕۆژە لە ڕۆژان من وەکو سنتەری خۆم و وەکو خەستەخانەی خۆم ئەو هینم پێخۆش نییە پێم خۆشترە نەخۆشەکەم دێرمە شوێنێکی تر بیکە لە سنتەرەکەی خۆمە بز ئەوەی تۆی خۆی بێ تۆی پیاوەکە و تۆی ژنەکە و ئیتر لە حەدێکە ئیتر ئێمە ئەوەستین ئیزنیان ئەین ئۆتوان بچن بە شێوازێکی تر لە شوێنێک تر بیکە دکتۆر ئەگەر باسی ئەو بکەین حاڵەتی وەمان هەیە کە هێلکەی خانمەکە یاخود تۆی پیاوەکە سپرە و لە دەرەوەی ڕەحمی خانمەکە بیتێنی بۆ دەکرێت و دواتر لە ڕەحمی خانمەکە دادەنرێتەوانێ ئایا ئێوە کونەخۆشخانەی ڕۆیاڵ ئەوە ئەنجام دەدەن یاخود ئەوە تا چەند دروستە ئەنجام بدرێت لە ئێمە ڕێگە پێنەدراوە ڕێگەمان پێنەدراوە و قانونی کشمان نییە وەکووتومە لە هەموو چەند ساڵە من کە لە هەموو چاو پێکەوتنە کاوتومە نەکرێ بشکرێ من خۆم شخصیان حەزم لێ نیە و نایکەم ئەوانی کرێدری شوێکردن دەوڵەتەکانی دەورمانەوەی ئیسلامیە خۆشیان ڕێگەیان پێدراوە ئێستا لەو دەوڵەتانە ئوردونە ئوردون نایکات ڕێگە پێدراو نیە لە ئوردون کە هیچ کەسێکی تر بەکار بێن لە ئێران بەکارێت لە لوبنان بەکارێت لە تورکیا قوبرسەکەی خۆی بەکارێت لە چەند دەوڵەی ئەوروپی ئەوانە هەیە بەس ئەو دەوڵەتانەش کە بەکارێت کە ئەچن مەسەن ئەو شخصانە ئەچن بۆ ئەو شوێنانە ڕزامەندی هەردوو ینی پی ئەڵێن و تەوقعی پی ئەەکەن تۆ ڕازیت بە وشتە خۆت بۆ وشتە هاتووی ڕازیت بوو ئەوە چی لە لەنجنەکە بێ یا پیاوەکە بە کۆرپەلەکە بێ بازە جارێ ینی کۆرپەلەشیان بۆ گوێزنەوە بازە جاری بۆ لە دەوڵەتان لە ئێران زۆر بووە کە ڕەحمی ژنەکە ڕەحمی نەبووە یا بچووک بووە لە ڕەحمی ژنێکی تریانداناوە لەوێ مناڵەکە بۆ لە دایک بۆیان گەڕانوتەوە بۆ دایکەکەی بەس ئەوە لە تۆی هەردووکیان بۆیان دایک و باوکەکە بوون ئێمە ئەزانین نسل و ئەسڵ لە هێلکە و سپێرمە دی ئێن ئی ئەو دوانەیە بەس ڕەحم خۆی
هنا كاد يعني أقول الرحمي جنية كاد يا بنية أمنا الله ناقور بلا والله هي أو جنية لبرد الرحمي أو أبونا إما غلط زور تيج بوا غلط تيج أستوى أصلي نسل هي الكو توي هي شيء ثانية. متى دايكو باوكا كان دايكو باوشي بيولوجي خويا. يا بيولوجي خويا. من بيولوجي خويا. ولا همشون الرخ راو يعني قوانيني هي. قوانيني. ولا ولاتي شو كبريطانيا من ليش مكدوا وبحكمي خوينا كش من ليه بوا. لأن صالي 1988 هي ماني بيولوجي أكت هي. يعني قانون كيلنا وقانون بريطانيا رجعي بيدراو مثلاً بدونيشن يعني بوي كباب لين ببخشي تو وهي الكو أوانا قانون يعني هي ومسألة قانوني تيه كيو من على بيب من على شيء عاب من على كبوت ريته وكما باو كبو كما داي كبو أصل كي شيء أصل يعني ما نمي قوانين خويه بيه داب رجع بيقول الله تقدر نيشه بكبسي قانوني حاكمي تيه بيه موصي عيني تيه بيه أبي ويك دستور ده يعني لبرلمان باش كري يعني أبيش تكرك بخري براستي أو بفوزانا كري و همانش دکتر گفتم تو لبریتانیا ری پیدا و من ل آلمانی چند سالی خوام ل دکتر بومو دبواری IVF ل زور بی ولایت کنی آلمانیا باین می ریگ پیدا آلمان ریگ پیدا و ل از بریتانیا پیدا و آلمانی پی خویان انتظار کس قانونی میدن و مثلا آمریکا ل ولایت ری پیر ل ولایت ری پیدا نکرا و تو اما زور جر دوام من کرد و کو بلوری کن که یاسایک من بودنن چون یاسای زور خوشه که تو یاسای تابو هچ کسی گله یا سلابه، او بر پرسه لبرم بر باشته. من رگم بودنی چون نکری چون نکری با ویاسای تو توانی بیکی، لوا ویاسای بود نیه لبی. اتر من ویاسای خم، با رگای آروم. اوی لشیبات، وقت خوب بر پرسه بیلا که چی دوایی روبات. دکتر شیا اگر بین اولای تو پرسیاری او کم که آیا او پیوانی که تو یعنی بالام تو کنی لوازا، اول تحقیقات وانم چیم بکن. بله. به طبعاً بدايت به چهار سر دست بکنی. سر ناتشین با بلوری. اگر تو که لواز بی، کاملا چهار سر هی. و باز جاری هوکاریه. این شرنی هوکاری نبود. هوکارکی دوزی نه. جاری وایل هورمونات ها داره که جاری وایه دوالیان هی. نشترگریان با کن دوال کم بله. بین جاری وایه التیابات. یکی لباب نیل تو کنه به التیابات چهار سر بکره. اگر سبب کن من دوزیه و یا مثلاً زود جاری از گرکشی که زور دریش خان و زور اکشیونی ارکلوز گره. پیل انترچیب کات تو کنی باشه بنو. اگر بچاره سرکه و بچاره سرانی که باسم کرد باش نبود، ندوای سه مان با شش مان با ساله و کدکتور باسی کرد هر سرکه علاجین نخوشکی تر هر لحالت که عوضی تو کلو زیاد رزیان آگه، او که تا اقتراحی وایم بود که بتوان منالی بلوری بکن. نقطه‌ای که حذفم باسی که بابلی سو تفاهمی خلقه مثلا تو لپش درک ری نزنم، امشتش تنها وجودی نیه تو هر لجنه هی، و تا استش هر رجانه هی که لیره اکری اوی که من لیره ایکین. لندن ولا بابلین برلین ولا امریکا شریک شته اکره چکه بلوری بابلین حالت کی پیش کوتوه او جیازانی کین له همو دنیا ته وزع کړه هم یک شته اما یک دوهم حالت کی ک پیلن چار سری خانی بنرتی یا خود خلال جزعیه پیلن یا استم سیل تا است نه گشتو ته او کل برو و بکار بهند تجربه زور لسره زور حالت کی پیش کوتوه ک بابلین خانی خود پوب چندریته ولا نو گونه کانتا تو دروس کنه و کی خود هل خانی خود بله هل خانه کانی خودا لا بابلین لا حیوانات ولوانه لا مختبرات زور لحال دی پیش کوت نشی باشه یا بلان تا استانه چوت بواری پراکتیس ول بوارینا باش کی انشاء الله او بیا تو کنسوانی بکاریدین بو خاله ده ساله بی ساله که بتوانی هل خانی خو بچین ریتو بو بله او کاتا اجا وقت هم نجن نپیاو او که شی ان نبیت وقت زیادتر پیش که تو تیر ابیت دکتر یعنی زود جان خوشکان لسر اوی امی کوالیتی چالاکی که تو که ضعیفه چالاکی هنه که کمه که همان شد بوهل که که ایمه بطل نیایو نفسی شد راسته یعنی اویه که چالاکی هنه که باش نبو زود زود احتمالا شتی که دکتورش خوی زنی پیلن دی ای فرگمنتیشن سری تو که خانکانی اوی رمی او باشتر توانی بسی که خوی زور جوانه بس تيكي هي لنبيا كي كي بمنال ابي بمنال كدايني سر نغري والله دكتور اسم نجي سم بسياري او كم بلم كا او بياني كا تو كان يا لاواز اي وتوان بمنال بلوري سودي لي بينن مرجني دكتور ستيش بس دكتور زين مرجني ستيش بلا مثلا تو بابلين او تشكينيني كبشكينيني تو كري بشكينيك رجم مايكروسكوب اكري سم قانوني شي مثلا عددي شنه چولی چنه شیوازی شکلی دروی تو وقت شونه ولی من کاملا شتی شرایطه تو نتونی با چاو ببینی که دکتر باسی که نه نه چی تو وکه دی ان ای تو وکه جاری و هی تکشکانی تیا که لند دی ان ای فرگمنتیشن اسی تایبتی خویه که سیر کن دی ان ای فرگمنتیشن یز زوره اوه به توی سببی که بلوری شکن مثلا سر نگری یا برحمه و ناوسته تو لبارش یا من علا چکا بس لین توی پیاو بشه که گرینگل موضوع که و تایبتی ویلاش که انسیب دیواری رحمه و
بە بەحسەکان هەموان سلمانویانە بەشێکی باشی تۆی پیاو دەوری هەیە کە دەوری هەیە کە بینکە لەبەرەوەی ئێمە بینی کە زۆربەی کە دەرناچێت یان نەجاحت ناهێنە چەند جارێکی کەن ناڵێن سەتا بینیش چێک زیاتر لە نیوی ئەگرێتۆ بۆ باوکەکە کە شێوازی ئەو تۆیە ئەو دی ئێن ئەی فراگمنتێشە زۆر زۆر مهمە خۆی هینێکی پشکنینێکی پێشکەوتووە ئیسا ئەکرێ ئێمەش بخاولەیەکین بەس بێ لە هەمان شوێنە بێ و لە هەمان کاتە کە تۆکت بۆ کرد یەکسەر ئەوەی بۆ بکەیت و بلوورەکەی بۆ کرد لە هەمان کاتێ بێ بکرێ هەتا تۆی هەبێ خۆی و مێردەکەی کە کەسیان تۆیان نەما بۆیان ناکرێ و تەمەن تەبان ئێمە زۆر تەمە ڕەچاوەکەین بەس منیکی بێتە لەم ئەمری 20 ساڵ بێ یەکێکی بێتە لەم ئەمری 50 ساڵ بێ یا 40 ساڵ بێ 50 بۆی ناکرێ خۆی لە دوای 35 جەوانێ بۆ خانم لە دوای 35 جەوان نسبەتی نەجاحی بلووری کەمەکە بنسبەت جنەکە بنسبەت کوالیتی هێلکەکە باشی هێلکەکە کە بتوانین لەبری من زۆر زۆر لە هەموو چاوپێکتن تکایەن لێ ئەکەم وتوومە ئەمرتان بە خەسار مەیەن ڕم بێ تۆ هەموو شتێک بتوانی بە پارە تعویزی کەی قەرز کەی بەس ئەمرەکەت چۆن ئەگەڕێیتەوە پاش ناگەڕێتەوە یعنی من هەر لەم موجبەی پێش فترێک من سێ خانم هاتوون بۆلام ئەمرێن 50 50 ساڵ مەحاڵە یعنی زۆر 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 دەگمەنە ڕم بێ بڵێ ئەیخۆ من فلانم خوشکەکەم لە 50 دایکم لە 50 بوویەتی فرقێکە لە سروشتی و فرقێکە لە خانمێک کە درەنگ شو بکە لە خانمێکە ئەمری 12 ساڵشی کردووە طبعاً ئەو هێلکانە هەر ئەمێنێتەوە ئەمێنێتەوە باشە و مناڵی زۆر بوو ئەمێنێتەوە سۆری مانگەکەی تاخیر بەس هەر ناکات ئەوەی کە من خانمێک ئەمری 40 ساڵ بێ بەراورد کەم بە خانمێک ئەمری 20 ساڵ بێ ئەکید نسبەتی نەجاحان زۆر زۆر فەرقی هەیە لە کۆتایی من پرسیارێکی وام نەماوە بەڵام ئەمەوێت ڕێنمایی ئێوە بزانم لەسەر ئەوەی کە کەسێک بێ منداڵی بلووری دانە پێویستە چی بکات ئێمە وکوتمان ئەگەر هەتا بتوانین مادە هەردووکیان تۆیان هەیە و عیبیان نییە بەس منداڵیان نابێ بە سروشتی بە هەموو ڕێگاکانی تر باشتر بێنە بۆ ڕێی بلووریەوە من هەموو جارە وتوومە تەمەن کە زۆر زۆر گرنگە هەتا کو گەنجن ئیسفادە لە عومرەکەیان بکەن عومر زۆر زۆر گرنگە بۆ خانم بە تایبەتی بۆ مناڵ بوون کە زۆر گرنگە و واهی بکەن کە ئەو تەمەنیان بەسەر نەچێ ڕم بێ بواری بلووری گرانە ئەوە لێرە ئەڵێن گرانە بەس ئەگە بچنە دەرەوە دەقات و بیسقات گرانترە یعنی بۆکە ئیشی زۆرە موادی زۆرە زۆر زۆر وردەکارێکی زۆری هەیە ئەجیزەیەکی زۆری هەیە لێزەر وشت بەکارێت زۆر شت بەکارە کە تۆ ناتوانێەوە بە بنرخێکی زۆر زەرکەم بکەیت هەچەنە ئێمە ئۆمان ڕەچاو کردووە لە نەخۆشەکانی خۆمانەکە هەتا بتوانین یارمەتیان بین چکە بواری خۆمان ئەزانین چۆن و ئەو نەخۆشانەش کە بدوای یەتایەنە بلووری جارە لە پەر و پۆکەوتوونەوە نەمەسرەفیان کردووە ئەو نەچوونەوە دەرمانیان وەرگرتووە لەبەرەوە هەڵێم کە تۆ 3 ساڵی یەکەم زانیت تەمەن و گونجاوە و پێش وتراوە زائیفی یەکسەر بێتە بواری بلووری باشترە بە نسبەت پیاوانیشەوە بە هەمان شێوە دکتۆرە باسی کرد پیاوەکەش بەشێکە لە مۆزەوەکە یعنی زۆر جارەیە 10 ساڵە مۆ پێش کابرا زانیتی تۆکی سفرە هەر تاخیری یەکەن یعنی پێویست ناکە تۆ بەدوای ئیشەکە تا بڕۆ لە ماوەی دوو ڕۆژە هەمووی حەلەکەی ئایا تۆ وت هەیە یانی تەتۆکت بە کەڵی جێ بۆ بلووری نەشتەرگەرەکی بووکرێت و جوابی نهایی دەسەکەوێت یعنی پێویست ناکە تۆ 10 ساڵ لە قەلەقی و لەیینا بژی وەگەر عیلاجی هەبێت بتوانی مەسەلەن تۆ ئەو کاتەش بەکاربینی تۆ تەمەنی خێزانەکەشت نەڕوە یاگوت چۆن دکتۆرە باسی کرد تۆ ئەگەر دەدانیشی 10 ساڵە تەمەنی خێزانەکە دەڕوە هێلکی ئەوی ژێتە دواوە جاروە پیاوەکە یەتە فەحسی لای ئەمە تۆوی هەیە بەڵام تەمەنی خێزانەکەی ڕۆیشتوو لەبەرو هەتا بۆتەکرێت زوو بگەیتە نەتیجە لە حاڵەتەکەدا باشترە بۆی زوو نەتیجە دەستکەیت سپاس بۆ هەردووکتان سپاس بۆ ئامادەبوونتان لە پرۆگرامی ئەمڕۆی تەندروستی بە هیوام بینەران سوودیان لە زانیارەکان وەرگرتبێت ئەوی بینیتان پرۆگرامی ئەمڕۆی تەندروستی بوو تاوەکو پرۆگرامێکی تر خواتان لەگەڵ بێت